ئازە وێنەیەکە بۆ نردوم یددیۆەکان بۆ نردوم هەڵە لەسەر ڕێگەی کەس نەزانایە. ئەو یددیۆیە مسلمانێک دەچێ نازانم چەند سنوکێک هەنارەکرێ هەنار. ئەو هەنارانە لە سووریاوە ڕاهاتندیار لە تەرەف کوردەکانی سووریاوە بۆیان ڕێ. ئەو مەلعونانە هەڵساون قوڕانیان پارچە پارچە کردووە لە جیازەکەیانداوە کوردیودیانە بە وەڕەکەی هەنار هەنارەکانە نەودادانە. تەسویریان کردو سێچوار عەلاگەیاندانە هەرما مۆستاچینە شوێنێکی پاک دوایە سۆتین و ژەردوویەک لا ئیلاها ئیللا الله. ئەوانە گەر خوانوە بیرماوێ چۆن دەتوان کەلامی ئەڵڵاه ئەو بێ ڕێزێ لەگەڵ بکەن بۆ مەستەحەتی دنیا وەڕەکەیان بەدەست نەکەوتووە. هەستان قوڕانەکانیان هێناون وایان لێکن قوڕانەکانە دڕێنن نادڕێنن هەسووتێن قورآن لە ناو سینگی هەموو منارەکانیشمان. جابەرێزان ئازیزان هەروەک گوێتان لە کوڕی پاک بوو کوڕی پیس دەڵێ کوردانی سووریا و لە خوارەوەی ڤیدیۆکەش نووسویەتی لە قامیشلۆی سووریا و ئەمەش پێیجەکەیەتی خۆیەتی و ئەو کەسانەی لە کوردستان ڤیدیۆکەیان بۆ ناردووە تەنها دەڵێن لە سووریا. سلام علی رەسوولیللا مامستا ئەوە لۆجەنا بدەنێری ئینشاءاللا ئێمە خۆشە ئەومان لوبراوکەیەوە ئەوە هەنار فرۆشەکە لەسەر زادێکە زەزانی کتابی ئەلله تەعالە پارچە پارچە کردیە لە ناو مەکینی هارجیان لە ناو هەناریاندا نایە. ئەو هەنارەش لە سووریا ڕاهاتیە ئەوە هەموو هەوە ئاماژەیان بە قامیشلۆ و کوردانی سووریا نەکردی. بەڵام کوڕی پیس بە حکمی ئەوەی سیخوڕێکە لە سیخوڕەکانی ئۆردوغان و دژایەتی مطلەقی گەلی کوردەکە ئەم سیخوڕە خەریکی لێدانی ملەتی کوردە بە هەموو شێوەیەکی ممکین کە بۆی بشێت. جا نازانم داپیرەی کوڕی پیس ئایا کەنیزەی قاقاع بووە یا کەنیزەی سوڵتانەکانی عوسمانی بووە. من لەوە تێناگەم. من پێم وایە من 500 دۆلاری بۆ دەنێرم ئەگەر فەحسێکی جیناتی خۆی بکە، هەرچەندە فەحسەکە هەرزانە بەڕاستی، بەڵام 500ی بۆ دەنێرم فەحسێکی جیناتی خۆی بکە، بیخاتە سەر تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک بزانین ڕەچەڵەکی ئەم پیاوە پیسەچێیە کە دەیە خەریکی لە خشتەبردنی خەڵکی کوردە. سەیرکە هەناری قامیشلۆ دوو جۆری هەیە. یەکەچان ئەمە ڕەنگەکەیەتی، دووەمیشیان کەوا ئێستا کە دایدێنێن لەوێنەکە بریتیە لە هەنارێکی ڕەش. قامیشلینیە تۆ درۆ دەکەی تۆ کەسێکی ئۆردوغانی سیخوڕی تورکیای و زۆرێک لە گەنجانی کوردت لە خشتە بردیە لە بەریتانیا بەداخەوە. دیارێک دەمینێتەوە ئەویش ئەوەیە، ئایا ئەو هەنارە لەکوێ بۆ کوردستان هاتووە؟ بەڕێزان ئەم هەنارە لە ئیدلیب هاتووە کە پایتەختی جەبهەی ئینقاذی سووریە کە سەر بە ئۆردوغانە و ئیسلامیەکان تێیدا حکم دەکەن و شەریعەتی ئیسلامیان سەپاندووە. بەوانگونە ئەگەر هاتوو سەیر بکەین ئەمە مهرەجان، مهرەجانی هەنارە لە شاری دەرکوش لە گوندەکانی ئیدلیب لە باکووری خۆرئاوای سووریا. باسەیری ئەمە بکەین ئەگەر هاتوو بگەڕێنەوە بۆ ڤیدیۆی یەکەم و دووەم یا بەشی سەرەتای ئەم ڤیدیۆیە سەیری سندوقەکانی هەنار بکەن و لێرە لەم ڤیدیۆیە هەمان سندوق دەبینن. تۆزێک بابگەڕێنەوە دواتر فەرمووون ئەمە هەمان سندوقی هەنارە، هەمان چەشنی هەنارە کە ئەو هەنارەی دێ بۆ کوردستان لە ئیدلیبەوە لە ناو مسلمانەکان لە ناو موجاهیدەکان دەچێ بۆ تورکیا، لە تورکیاوە دێ بۆ کوردستان ئەگەر هاتوو سەیر بکەن. کەواتە برا مسلمانەکانی کوڕی پیس کە شەریعەتی ئیسلامیان سەپاندووە لە ئیدلیب، قورئانیان پارچە پارچە کردووە لە ڕێگای تورکیاوە ناردوویانە بۆ کوردستان، کەچی کوڕی پیس لەبەرەوەی دژایەتی مطلەقی خەڵکی کوردەکە دەیەوێت بیخاتە سەر ئەستۆی کوردانی ڕۆژئاوا، چونکە ئەم پیاوە سیخوڕی تورکیایە و بەلاش مووەسەیرە کە کۆمەڵێک گەنجی کوردی گەوجاندووە لە بەریتانیا، لە ئەوروپا، لە کوردستانی خۆمان. کاتێکی شاد بۆی بە ڕێز و ئازیز. بەڵام لە کۆتایی پێی دەڵێم کوڕی پیس من وازت لێ ناهێنم تاوەکو پەتکت نەکەم بۆ دیبەیتێک. مرد بە وەرە پێش بۆ دیبەیت. کاتێکی شاد.